بە شەک لە پرسراوانی زانکۆکەوە ئەو دامەزراوە فێرکاریە بووە باجیێگەی بۆ دژایەتی کردنی کورد و گەندەڵی تێدا باشوەیەکی بەرچاو بڵاوە و کورد وەکو کەمینە تەماشا دەکرێت و لە دامەزراندنیشدا بێبەشکراون. زانکۆ کایەکی زانستی و فکری ڕۆڵی گرنگ دەگێڕێت لە ئاڕاستەکردنی کۆمەڵگا بەرەو یەکسانی و دادپەروەری و بەهێزکردنی خاڵە هاوبەشەکانی نێو پێکهاتەکانی و دروستکردنی کەسی نیشتیمانپەروەر. بەڵام زانکۆی کەرکووک با پێچەوانی ئەو ڕۆڵی کە پێویستە بیگێڕێت بەوتەی چەند مامۆسا و خوێنکارێکی ئەو زانکۆیە بووە بە ژینگەیەکی گونجاو بۆ چاندنی تۆی دووبەرەکی و گەندەڵی و نادادپەروەری. سەرباری ئەوەی ڕێژەی کورد لە شارەکەدا زۆرینەیە و لە ئێستاشدا ڕۆڵەکانی ئەو نەتەوەیە لە پێناو پاراستنی شارەکە و پێکهاتە جیاجیەکانی لە پەلەمارەکانی داعش بەبێ جیاوازی لە سەنگەردان و قوربانی دەبەخشن، بەڵام لە زانکۆی کەرکووکدا کورد وەک کەمینە تەماشا دەکرێت. ئەمە جگە لەوەی بە پێی پلانێک زیاتر لە 150 کەس وەک مامۆسا و فەرمانبەر باگرێبەست دامەزراون و کورد لێی بێبەشکراوە. لێرانە تەعین هەیە بۆ کورد نییە، بۆ عەرەب هەیە، بۆ تورکمان هەیە، بۆ کورد نییە کە زۆرینەش کوردە. لە مامۆسا غەدرەکرێ کە مامۆستا هەیە لە مووسڵۆ لێرە بۆتە ڕئیسی قسم و عەمین. بۆ نمونە لە یەک دێیەکە لە حەویجا کە ئیستا لە دەرەوەی سنووری کەرکووکە کە دژی کورد شەڕەکەن چوار عەمیلیان هەیە، لە یەک دێیەکە چوار عەمیل لە جامعی کەرکووکە هەیە. کورد باوەڕ ناکەم هەمووی بگاتە چوار عەمین. لە ڕووی مۆزەفیش هەیە، معاناتیان هەیە، شوێنەکانیان پێگۆڕن، ناچاریانەکەن واز لە شوێنەکانیان بێنن، خەڵک تەقاویتە بێ دێن مامۆستای عەرەب لە بەغاوە دێن تەعینەکەن دێن بە دزیەوە خەڵک تەعینەکەن. ئەو خۆی ئەم تەعینەی کە من ئەم عقداڵێم دەبە بە ئاشکرا بیان کردا ئەلانیان بۆ کردبایە کە چی ئەمان بۆ بە دزیەوە کردویان بۆی کە سوکاری خۆیاندا. ئەو مامۆستای وتیشی دوای تێکچوونی دۆخی ئەمنی چەند پارێزگایەکی عێراق بڕیار درا خوێنکارانی کەرکووک کە لە زانکۆکانی ئەو شارانەدا دەخوێنن با میوانداری لە زانکۆی کەرکووک درێژە بە خوێنر بدەن. بەڵام هەندێک کەسی شوێنی خوێنکارە عەرەبە ئاوارەکانیش لە زانکۆی کەرکووک وەردەگرن. بەلێشاو وەکو تەعریب خەڵک دێنن لێرانە استیضافە یەکەن کە شەرد بوو بەس خەڵکی کەرکووک وەرگرن بە کورد و عەرەب و تورکمان و مەسیحیەوە ئەوانەی موادغزایی و نفوسیان ئێرێ کە چی بە بێشومار خەڵک وەرەگرن. وەکو استیضافە کوردەکانی خۆمان بە حەجەی ئەمە دەرسەکە دوایە ئەمە نازانم چی وایە وەری ناگرن. لێپرسراوی لقی زانکۆ و پێمانگەکانی کەرکووکی کۆمەڵی خوێنکارانی کوردستانیش وێڕای پشتڕاستکردنەوەی بابەتەکانی دیکە ئاماژەی بۆ بوونی کێشەیەکی دیکە کرد کە ئەویش نادادپەروەریە لە نێو خوێنکارانی نەتەوە جیاوازەکانی زانکۆی کەرکووک. خوێنکارانی کورد لە ناو زانکۆی کەرکووکە جۆرێک لە پەراوێزخستن پەراوێزخراون. ئەمەش ڕەنگدانەوەی خراپی هەیە و لە ڕووی دەرونیشەوە کاریگەری لەسەر ئەو خوێنکارانە کردووە و وای لەو خوێنکارانە کردووە کە ئەو جوهد و تاقەی خۆیان هەیەنە نەتوانن سەرفیکەن بۆ ئەوی ئاسی زانستی خۆیان بەرزکەنەوە. لە بەرامبەرم کێشانەشدا سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک گوتی وێڕایەوەی ئەنجومەن ڕێگە پێدراونیە دەست بخاتە نێو کاروباری زانکۆوە، بەڵام ئێمە لێکۆڵینەوە لەو کێشانە دەکەین. هەرچەندە جامیعە بەخۆی لەگەڵ جەیش لە دەستوری عێراقا بۆ ئەنجومەن و ئیدارە بۆی نیەتە دەخۆلی کار و بینیان بکە، دوو سینی مستەقلن، دوو دەستگای مستەقلن، بەڵام ئەوەش لەگەڵ قەزاشە. تەبان ئەو مانای ئەوەشی نییە کە تۆ لێکۆڵینەوە بەدادا چوونی بۆ نەکەیت، چونکە وەکو دەستگایەکی ئیداریش چێتە سنووری شاری کەرکووک بەچی لە ڕووی ئیداری پارێزگار چی وەکو ئەنجومەنی پارێزگای کەرکووک بێ بەدادا چوونی بۆ بکرێ. لەلایەنی ئێمەوە ئێمە لە ژنێکی دامەزراندنمان هەیە، هەر هەماهەنگیەک نەکرێت لەگەڵ یانە یاخود دامەزراندنێ بکرێت بەبێ ڕەچاوکردنی نابلێن نەتەوەکان و استحقاقاتی نەتەوەی و استحقاقاتی سیاسی و انتخابی. ئەو کاتە لێژنەکە هەڵوێستی خۆی ئەبێت و ئەوەڵێسش ئاراستە ئیدارا کردێ بۆ لێپێچینەوە. چەند مامۆسایەکی دیکەی زانکۆی کەرکووک گەندەڵی و نادادپەروەرەکانی زانکۆی کەرکووکیان پشتڕاست کردەوە، بەڵام بۆ هۆی دیکتاتۆرەتی کەسانی خاوەن بڕیار لە زانکۆکە ئامادە نەبوون لێدوان بدەن و وتیشیان هەر مامۆسایەک گەندەڵەکانن ئاشکرا بکات ئەوا تۆڵەی لێ دەکەنەوە و بە دڵنیاییەوە بابەتێکی بۆ هەڵدەبەستن و فەسلی دەکەن. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆ جاری دووەم دانیشتوانی گەڕەکی شۆرجێ شاری کەرکووک گرتبوونەوەیەکی ناڕزایان ئەنجامدا و تێیدا داوایان کردێ زەم